کی پێشمەرگەیەکی لە مێژینەی حیزبی دموکرات لە شنۆ کۆسی دوایی کرد و هەروەها باوکی پێشمەرگی کە حیزبی دموکرات لە شاری مهاباد کۆچی دوایی کرد ڕۆژی حەفتدەی خاکە لێەوەی 39 دوەی هەتاوی بەرامبەر با پێنجی ئاپریلی٢۴دەی زاینی کەسایەتی خۆشنا و نیشتمان پەروەر حازی ڕۆستستان داستان لە تەمەنیه پێ ساڵیدا لە گووندی سەوزەی سەرەشاری شنۆ بە هۆی نەخۆشی کۆچی دوایی کردو بە هەمی شەم ماڵاوایی لە کورد و کوردستان خوااست. حزی ڕۆستتم کەسایەتیکی کورتپەرەر و لا ئەنگری بە وفای حیزبی دموکرات باوکی پێشمەررگی لە مێژینای حیزبی دموکرات کاگ محەمد داستان بوو حزی ڕۆستم بە هۆی کوردایەتی دیانزار لەلایەن هێزەکانی ڕژیممی ئیسلامی ئێرانەوە ئازار دەدرێت و لەبندیخانە دەکرێ تەنانەت جارێکیان بەهۆی لێدانی زۆرەوە چەند ددانێکیان شکاند دەبوو بەڵام بەو حاڵش بۆ تاوێک چۆکی بۆ دوژمندانەدا. ڵکوو هەردەم لەسەر بیر و باوەڕی خۆی کە هەمان ڕێبازی حیزبی دموکرات بوو سوور و پێداگرمایەوە حەزی ڕۆستم بەردەوام بە شانازەوە ئەوەی بە بیرردۆست و کەسوکاری دێنایەوە کە لەو ساڵەدا لەدایک بووە کە نە مرسمالاغایسم کۆشەهید کراوە و هاوکات ڕێبەری مەزنند دکتتر قاسملو لەدایک بووە حەزی ڕۆستم دەیووت خدابوویە منی خولقااندووە کە کورد بم و تاکوو هەم لەسەر ڕێبازی کوردایەتی و، حیزبی دموکرات سوور و پێداگر بەم ئەو هەمیە داوای لە کەسوووکاری خۆی دەکرد کە هیچ کات لەمەردایەتی و جوامێری و خزمەت بە کورد و کوردستانغاافڵ نبن و بەردەوام شانازی بەوەوە دەکرد کە ڕۆڵەیەکی لە ڕیزەکانی حیزبی دموکراتی کوردستانی ئێراندا پێژمەرگە بووە حەزی ڕستم هەردەم لە نێو کۆڕی دۆست و هەواڵانیدا ئاواتی ڕزگاری کورد و کوردستانی خواسو و بەو هیوایە بوو، پێش ئەوەی چاوەکانی بۆ هەمیشە لەسەر یەکدا بنێ ئازادی و سربەستی کوردستان بە چاوەکانی ببینێمەخابن کەمەرگمەودای نەدا ئەو ئاواتەیوەدی بێت ئێوارەی شمما تەرمیحازی ڕستەم لەنێو ئاپۆرای جماورێکی زۆردا لە زێدەکەی خۆی واتە گووندی سەوزە بەڕێزەوە بە خااکپێردرا هیزبی دموکراتی کوردستانی ئێران سەرخۆشی لە بنەماڵەەوە کەسوکاری دەکات و خۆی لە خە و پژاریاندا بەبشدار و هي وي سابوري محمد بقى واضح لە لایەکی دیکەەوە باوکی پێشمرگەیەکی حیزبی دموکرات لە شاریم هاباد کۆچی دوایی کرد، باوکی کەماڵی فەررووخی پێشمرگای حیزبی دموکراتی کوردستانی ئێران لە شاریم هاباد لە تەمەنیه س ساڵی دا کۆسیی دوای کرد مزیدی محەممەدی یاری ناسرا و بامەزیدی فەرڕوخی باوکی کەماڵی فەروخی پێشمرگای حزبی دموکراتی کوردستانی ئێران لە ناوەی دوی کوردستان ڕۆژی شەمە ڕێکەوتی 2023 خاکە لەوەی 19 1990 هتاوی لە شاریم هاباتاد کۆسیی دوایی کرد. مزیدی فەرڕوخی یەکێکلا تێک کۆشەرە دیرینەکانی حیزوی دموکرات بوو کە لە بزوتنەوەی چەگداری ساڵەکانی39 دا بەشداری کردبوو لەلایەن ڕژیمی پاشایەت تێوە بە تۆمەتی بەشداری لەو بزوتنەوەیدادااز بەەر و بۆ ماوەی شش مانگ لە بەندیخانەکانی ڕژیم زیندانی کرابوو ئەو کێکۆشرە دێرینا هەمیشە شانازی بە پەیوەزبوونی کوڕەکەی بەشڕشی نەتەوەی کورد لە نێو ڕیزەکانی حیزبی دموکراتی کوردستانی ئێراندا کردووە. وی دموکراتی کوردستانی ئێران سرەخۆشی لە بنەماڵەوە و کەسوووکاری دەکات و خۆی لە خەم و پژاریاندا بە بەشدار و هیوای سەبوووری بۆخە کەماڵ بە ئاوات دەخوازێن.